ساڵی 1925، by 1925 they developed یەکێ قەزمان لە Heisenberg developed quantum mechanics، unifying چیان کردێ بەجارێ؟ Unifying experimental results، نەتائیجە تەجریبەکانیان کردێک. کام نەتائیج؟ نەتیجەی تەجربە، مثلا spectroscopic، Zeeman effect، ئەو علاقەی بە transition و ئەو شتانە هەبی لەگەر ئەفکارەکانی بۆر results، معنەکەوات experimental results لەگەر چی؟ لەگەر Bohr's postulates، postulate ەکانی بۆری دەزانی کووە لە مەرحەلەی تاقیکردنەوە into a coherent framework. Coherent یعنی هاوبار لەگەر یەک framework ەکان. Unlike the old quantum theory، زانە quantum theory دەست پێ دەکە لە 1900 هەتا 1925، ئەوە هەمووی old quantum theory. یعنی ئەوانە ئەفکاری نوێیان هاوشتە ناو ئیشەکەی. وەکو چی؟ This new theory not only explained existing data but also offered powerful predictive capabilities، opening new paths in the study of the microscopic world. ئەو فکرە نوێیانە هەر ئەوە نەبوو برێ بەس لە black body. کاکە، black body ە، ئەوە Rayleigh Jeans ە، ئەوە Wien's displacement ە. چێتان لێ بۆشتانەوە نیە؟ ئەوانە دەخینین، حەزڵی دابێ بووی دەخینین، چونکە لە بیردۆزەکانی old quantum mechanic لە 1900 هەتا 1925 هەموو ئەفکارە کۆنەکانیان تەواو بوو، کوانتەم لەگەریان جێبەجێ دەبی، بەڵام لە حالەتی مایکرۆ. خۆ کوانتەم قەسدی چییە؟ کوانتەم لە مایکرۆسکۆپی لەو دیاردانە تەواوە، بەڵام لە مایکرۆسکۆپەکەی نادەکۆنیەوە چییە. چێ بیردۆزە نوێەکان دانا؟ New idea، هایزنبێرگ و شرۆدینگەر، شرۆدینگەر. Heisenberg matrix mechanics. طبعا ئەمە mechanics ڕە پێی Heisenberg matrix mechanics. State ەکان هەمووی دەکاتە matrix، یعنی coefficient ەکان هەمووی دەردەینی، دەکاتە چی؟ دەکاتە matrix. ئەو matrix ی حل دەکە، ئەوەش برێتە لە Heisenberg matrix formula. Okay. Heisenberg's matrix mechanics 1925 was one of the first formulations. یەکەم formulation of quantum mechanics. کەواتە میکانیکی ماتریکسی هایزنبێرگ میکانیکە تایبەتە بە چی؟ بە دانانی coefficient ەکان هەمووی لە یەک ماتریکسدا و حلکردنیان، ئەو پێی دەوترێت چی؟ ئەو پێی دەوترێت quantum mechanics. بەڵام inspired by the Planck's quantization. بەچی؟ بە سوود وەرگرتن یان بە ئیلهام وەرگرتن لە چی مامۆستا؟ لە quantization ی پلانک. Quantization چیە پلانک؟ یعنی گوتمان تاقە برێتیە لە چی؟ Radiation برێتیە لەو کوانتایەی کە لە packet پێک دێ. Packet ەکان چی تێدایە؟ H nu تێدایە. Discrete یان continuous؟ Discrete. ئەوە ناومان لە ناچی؟ ناومان لە بە photons. ئەنیشتاین ناوینە بە photons. کەواتە بێ هەم وەرگرتن لە Planck quantization and Bohr's atomic model. سوودیشی لە چ وەرگرت؟ Bohr atomic model. Bohr atomic model گوتی چی کاکە؟ لە ئەفکاری ڕەزەرفۆردی خلاص بوو، ئەوزار هاتە سەر چی؟ بۆر. بۆر گوتی چی؟ گوتی ناوکەک لە ناو لە دەوری بەری لە orbital هەیە، ئەلکترۆنەکان لە خۆیانەوە transition ناکەن ئیلا یان تاقی سازەکە یان تاقی ئەوە پێی Bohr's model. مۆدلەکان ڕۆژی یەکەم باسمان کرد، چەند مۆدلەکە بوو. یەکەم پێی billiard ball model یان solid state model، تۆپە چڕاق، گوتیان تۆم. دوای تۆمسنە گوتی خێرەوە بە شێ plum pudding ە، برێتیە لە کێکەک ئەگە پڕی ناوی کشمش و باوی بی، هەمووی برێتیە لە بارگە سالب یان لە بارگە موجب؟ هەمووی سالبە، ناوکەکان برێتی لە بارگە موجب، واوە نییە؟ ڕەزەرفۆرد هات گوتی نەخێر، ئەگەر پارچە ئاستەکی لێدا، پارچە زێڵێکی لێدا بێ، لێ دەدەی، alpha particle لێ دەدەبی، لە مەنتقەکی دەداتەوە. کاتە لەو مەنتقەی کە داتەوە دیارە. جسمێکی وەچوی هەیە لە بەرامبەری ناوی لێنا بە nucleus. پاشان بۆر هات تەعمیمتری کرد گۆتی نەخێر هەمووی بریتیە لە orbital. ئەوجا شرۆدینگەر هات بەقوەتری کرد گۆتی چیە؟ گۆتی نەخێر ئەلیکترۆن لە خۆی دابەش نابی لەسەر level ەکان یا لەسەر orbital ەکان بەڵکو بە شێوەی چ دابەش دەبی مامۆستا؟ بە شێوەی probability density. بۆ دوای دەخین ئینشاڵڵا. Okay. کەواتە what was the formulations of the quantum inspired بە چ بە سوود وەرگرتنێکی by Planck's quantization and Bohr's atomic model. It is described microscopic system. وتمان macroscopic کاک مەبەست نەخێر microscopic system. In terms of discrete energy زانە ها in terms of discrete energy exchange discrete energy exchange تحویل دەبی ناوی لەنە چ بە quanta by representing physical quantities like energy, position and momentum as a matrices. چی کرد ئەوانەی هایزنبێرگ position ە momentum ە و energy هەمووی بە شێوەی matrix ی دابەش کرد بۆ ناوی لێنا بە matrix formation یا فۆرمولا ی هایزنبێرگی. هایزنبێرگ turned turned the problems Heisenberg turned the problem into eigenvalue calculations. فێرتان دەکەم eigenvalue eigenfunctions چیە where diagonalizations the Hamiltonian yield. Hamiltonian چیە؟ ناقصە لێژبار بزە لەسەر دوێن بە بزە پسای زانینی پسای دەکە پسا ئەوە پێی دەوترێت Hamiltonian where diagonalization the Hamiltonian yields in who diagonalization the Hamiltonian yield and the system's energy spectrum and state. ئەمە دەزانین spectrum لە ئەنجامی چیەوە دروست دەبی جەماعە spectrum؟ جیاوازی وەکی جیاوازی لە state ەکان لە حالەتی transition گواستنەوە پێ transition لە حالەتی transition دروست دەبی. This approach successfully explained the discrete light spectra emitted and absorbed by the atoms. تەواوە یان نا؟ وازحە یان ئەوە تەلەبە ڕوون کردەوە. تێدەگەن؟ ئەم نزیکبوونەوە سەرکەوتوو بوو لە تەفسیرکردنی discrete light spectra. Discrete light spectra تەماشا بکە. ئەگەر level ەکان discrete نەبی چۆن ئەڵقاکەی بە discrete دەدەن؟ نادا. کەواتە لێرە discrete light spectra emitted and absorbed by atoms. کەواتە بە discrete ساز دەکا دەستەری بەشکە بە discrete چ دەکا؟ Emit دەکا دەستە دەرەوەی ئەتۆمەکە. کەواتە Schrödinger's wave mechanics کەواتەوە زۆر گرنگە Schrödinger's wave mechanics ئەوە هات حتا تەفسیری ئەتۆمەکانیشی کرد بە تەواوەتی وتی شکلی ئەتۆم ڕاستە ناو کردو بەێ بەڵام ئەلیکترۆنەکان چۆن دابەش دەبن لەسەر ئەو بە دەوری ناوک لەسەر شێوازی probability density. احتیمالە من لێرە بم وەڵا احتیمالە لێرە بم احتیمالە لێرە بم احتیمال ئەوە پێی وترێت probability. یەک لەوانە پشیلەکەی شرۆدینگەری تەوسڵەکەی لەوێیە احتیمالە مردبی احتیمالە مابی ئەتو لە کارتۆنەکەی دیار نییە دوو احتیمال دوودادنی یان مردیان مایە واوە نییە دوو حالەت یان مردیان ما چ دیار نییە لێ بوو واضحە ئەو پێی دەوترێت probability. Schrödinger's cat Schrödinger's wave mechanics ساڵی 1926 ئەوە شۆڕشێکی زۆر ئەوەی دروست کرد کە تەوزیعی ئەلیکترۆنەکانی ئیعادە کردەوە لەسەر ئەتۆمەکانی گوت ئەو شکلە بۆرە بزانە بۆر شوێنی particle ەکەی بە احتیمالی دانانێت لە دەوری ناوک چ دەکات دەسوڕێتەوە واوە نیە بە پێی دوو n square بە پێی دوو n square ئەلیکترۆنەکان دابەش بە پێی چی مامۆستا؟ دوو n بزان یعنی n بکاتە یەک دوو. M بکاتە یەک، دوو یەک دووجا دەکاتە دوو، دوو دوو دووجا دەکاتە هەشت، دوو سێ دووجا دەکاتە 18 نیە؟ زۆر جاران دوو درێ 16. کەواتە ئەوە تەوزیعی ئەلکترۆنەکانە لەسەر مەدارەکە بەو شێوەیە. ناوک ئەوە دووی وەردەگری مامۆستا، ئەوە چەندی وەردەگری؟ هەشت. ئەوی دی هەتا دوای بەو شێوەیە. ئەوە ئەو تەفسیرە 1926 ئەو تەفسیرە گۆڕی بۆ تێنی چییە؟ وتی probability density ە. Probability density مامۆستا هەستا تەوزیعاتەکان دوای چ دەکەین وەختی حەلی psi as a function of r theta phi ئەوە دەکرێ r of r theta of theta phi of phi هەرێکە لەو function ەکان دەبینیەوە پاشان زەربی یەکیان دەکەی probability density بۆ دەردەکەی ئەو probability density ە ڕەسم دەکەین دەبینە ڕسمیش بەو شێوازە بۆ دەبێ گەر دابنێ بە ناوک تەوزیع ئەلکترۆنەکان کووە لە دەوری ناوک جەماعەت؟ ئۆربیتالی یەکەم کووە ئەوە باشە کتابی ئارثەر بایزەر و کوانتەمی کە ئاخیر بەشی شکلەکەی وەرە ئەوە 1s ئەوە ئۆربیتالی 1s ئەدی ئۆربیتالی 2s 2p 3s 3d ئەو شێوەیە ئەوهایە. ئەدی p بە دەوری x بە دەوری x بە دەوری z بە دەوری y ئەو شێوە بۆ دروست دەبی. ئەدی d تەفسیر ناکرێت ئیلا بچی simulation ی لۆ بکەی بە کۆمپیوتەری زەحمەتە. ئەوە شکلی ئەتۆمیە بەو شێوازەیە. تەفسیرەکەی ساڵی 1926 بوو لەلایەن Schrödinger's equation. Good. This new theory not only explained existing data but also offered powerful radioactive predictive capabilities, opening new mass market. باسمان هەتا لە شاتەوە کەواتە by representing physical quantities like energy from the yes, Heisenberg turned ئەوەشمان باس کردوە کەواتە this approach successfully explained the discrete light spectra emitted and absorbed by atoms کەواتە Schrödinger's wave mechanics 1926 building on de Broglie idea. Schrödinger's wave mechanics 1926 building on لەسەر چ ئەساسێکی دروست کرا؟ De Broglie idea. De Broglie idea. How? چۆن؟ بە شێوەی شەپۆلی ئەلیکترۆمەگنەتی. Describes microscopic matter through the Schrödinger's equation. ئەوە بزانە پێش حەلەکەشی لۆ کردی. Schrödinger's equation, a differential equation whose solution gives systems energy spectrum and wave function. ئەتۆ معادلەی چ هەیە مامۆستا Schrödinger's equation؟ Schrödinger's equation چەند حالەت هەیە ئەدا پێوەکە دوو تێدا minus h bar دوو جار لەسەر دوێم دەم دوو جار psi زایدە V psi دەکاتە i h bar partial psi partial t. ئەوە چییە؟ ئەوە Schrödinger's equation time dependent time dependent یعنی پشت بە چ دەبەستی بە time. ئەدی ئەوە کەیدی time independent یان steady state حالەتی steady state کۆ مامۆستا نەفسی ئەوەیە ناقسە h bar دووزە لەسەر دوێم دە دووزە psi زایدە V psi دەکاتە E psi. ئەو دوو حەلی Schrödinger سەوە هەردوو equation ی Schrödinger equation ە. مامۆستا ئەوە تەفسیر لە چ دەکا؟ ئەوە تەفسیر لە motion of particles in microscopic scale. کەواتە دەرێ چی؟ Schrödinger's wave mechanics ئەوە wave equation building on de Broglie's سەیراخە بە de Broglie's پێ دەرم چیشی بە de Broglie با ئیش پێیتی building de Broglie's ideas describes microscopic matters through the Schrodinger's equation, the differential equation, whose solution gives حەلەکە چمان دەداتێ کاک محەممەد؟ حەلەکە give a system's energy spectrum، طەیفی سیستەمەکەمان دەداتێ لەگەر چی؟ لەگەر wave function. چونکە تو حەلی دەکەیت چ لێرە دالەیە psi ها کورە ئەوها دەنووسرێت psi، هەندێک دەخیتەوە psi، بەڵام بە زۆری psi دەخینێتەوە. باش با بزانین ئەوە لە چێ هاتیە بە هەتا ئێرە ئان wave منشی لەبی دەبێت تا ئێرە بزانم ئەوە قەزدی چیە. تەماشاکە مامۆستا. ناقصا psi دەکاتە چی؟ A e to power i kx ناقص omega t. باسی wave مان کرد یەکەم محازرە. Psi is equal to a e to power i kx minus omega t. What means of a? Amplitude. کەواتە هەموو باسی ستاکە wave کورتە تەماشاکە ها wave function یعنی Schrödinger's باسی ستاکە چ دەکا؟ Wave function یعنی wave یاخی بەسی wave چی پێدا درێ wave؟ دکتۆرە پێدا درێ wave. ئەمە گوتمان particle ەکە بە حاصلەکەی گوتمان particle ەکە یەک لەوانە سیفەتی wave هەیە. باشە مامۆستا سیفەتی چی هەیە؟ زۆر باشە. ئەگەر سیفەتی wave ی هەبوو یعنی یاساکانی شەپۆلی لەسەر جێبەجێ دەکرێت. شەپۆل مامۆستا بە دوو حالەت حرەکە دەکەن، یەکێکیان بە اتجاهی positive direction، یەکێکیان بە اتجاهی ئەو بە اتجاهی positive direction. ئەوە معادلەکەی پێشتری لەمان بۆ y هیچ مشکلە نیە. لێرەدا بینی psi psi دەکاتە a e to power i kx ناقص omega t. چی؟ Omega t. Psi دەکاتە a e to power i ناقص ئۆمێگاکەی هاوبەش وەگرە دەمینێتەوە چەند؟ Kx plus نەخێت دەکاتە omega t minus نەخێت دەکاتە t t کەم k لەسەر omega x. ئەوە ئەگەدار بڕیان دوو خطوە سێ خطوە یەکەم ئەسڵ بەشا psi دەکاتە a e to power minus i w بینای دەدرێ ئەوە دەبتە t کەم yes. ناقصەکە بۆ omega t یەکەی ئەمامانە نەمێنێ. نە مشکلەمان نییە. ئێستا بەس چمان کردێ؟ تەماشا a ناقصە ئەم هینای تێرە کردووە چەند ئۆمێگاکەشم هاوبەشەوە دێماوە چەند؟ T کەم k لەسەر w x. K لەسەر w چیە مامۆستا؟ گەر ڕسمێکی wave ی بکەین بەو شێوە با wave ەکەمان cosine بی لە کۆتۆ عاجز دەبی لەمە. ئەوە چیە لێرە؟ Amplitude. ئەوە لێرە چیە؟ Amplitude بەس بە minus. ئەدی ئەوە چیە؟ اتجاهی v. ئەدی بە کام اتجاهی؟ X. ئەدی ئەوە ئێستا لێرە psi یە خۆی وایە بەڵ لێرە مەدادێنێ بە psi. ئەو v ە چیە مامۆستا؟ ئەوە group velocity یا phase velocity؟ Phase. لۆ؟ ئەگەر هەموو very good. یەک phase ە بەڵام ئەگەر دوو wave تێکەڵ کران ئەو وەختی چ دروست دەبی؟ Constructive دروست دەبی بەو شێوازە بەو شێوازە. ئەو پێ دەڵێ packet پێ group velocity بەڵام ئەوە phase velocity مامۆستا. Phase velocity دەکاتە W لەسەر K. ئەدی K لەسەر W دەکات یەک لەسەر V. معنای ئەوە دەکاتە چی مامۆستا؟ دەکات X لەسەر V. تەواوە؟ Psi دەکاتە A minus IW T کەم X لەسەر V. W چی؟ Angular frequency. Angular frequency. ئەدی K wave number ە. K یشی چییە؟ K ئاراستەی شەپۆڵەکە لەگۆ دیار دەکا. ئایا شەپۆڵەکە بە کام ئاراستە ڕۆ پێی دەڵێن K. قیمەتەکەشی چەندە شادی؟ دوو pi لەسەر لامدا. خلاص دوو pi لەسەر چی؟ لەسەر لامدا. کەواتە K دەکاتە هەمووتان وشی دەکەم بۆ K دەکاتە دوو pi لەسەر لامدا. ئۆمێگا دەکات دوو pi nu. T چیە؟ ئەو زەمەنەیە کە شەپۆڵەکە دەست دەکات بە جولە. ئەدی خۆ ئەوەش هەر زەمەنە، ئەوەش هەر زانە. باش ئەوە T یە ئەوەش T یە، ئەو T یە چ فەرقی لەگەل ئەو T یەی؟ ئێستا یەک دەقە X لەسەر V ناکاتە T؟ ها کچێ V دەکاتە چی؟ و خەرانێک ناکات X لەسەر T، T ناکات X لەسەر V. ئەو T یە چ فەرقی لەگەل T یەکە؟ یەکەمیان T ئەوەیە کە دەست پێ دەکات کە T ڕۆیشتنەکەی. تەماشا برادەر، ئەو T یە قسەی هەڵبەستی تەواو، ئەو T یە لەو لەحزەیە کە شەپۆڵەکە دەست پێ دەکات چەند ڕۆیە، بەڵام ئەو T یەی دووەم لە مەسافەی دیاریکراو چەند V، یعنی لێرە بابرن ئەوە چەندە، ئەوە X ە وەنیە، لەو X ەی هەتا ئێرە بە سورعەی V time ەکەی چەندە لە ماوەی دیاریکراو لە سورعەی V time ەکەی چەندە؟ وازحە؟ کەواتە ئەوانە دێم ئیشتیقاق دەکەم دابی دەکەم ئەو T یە ئیشتیقاق دەکەم ئەوە ئیشتیقاق دەکەم کەواتە ئەوە چی لێ دێ؟ X لەسەر V چی لێ دێ؟ تەماشا هەمووی تەحویل دەکەم لامدا دەکاتە چی؟ لامدا دەکاتە H لەسەر P وایە؟ کەواتە لامدا دەکاتە دوو pi h bar لەسەر ئەوە تەواوە یان دوو pi h bar لۆ تەواوە h bar دەکاتە h لەسەر دوو pi ئافرێ زەربی دوو pi ئافرێ تەواو. پاشە تا دەرێ لە جێی بینەوە بەردەی لۆ دەکەی زۆر ئەوە لە مەرحەلە دوو خیمەتە دەگەی معادلەش لە ئەو معادلە تەحویل دەبی ئەو equation ە تەحویل دەبی بۆ equation ەش ئەو شێوەیە. ئەو equation ە دەگۆڕێ لە بۆ ئەو equation ە psi دەکاتە A to power minus I لەسەر h bar e t کەم px. لە چ گۆڕا؟ سرعەتی هەیە و لە چی هاتە چی؟ کەواتە psi دەکاتە A e to power i h bar e t ناقص px. I لەسەر h bar e t کەم px ئەوە دەکاتە چی؟ ئەوە داپیرۆکە ئەو V ە V دەکاتە لامدا nu وەناکە خێرای شەپۆڵ لامدا nu. T e دەکاتە h nu e دەکاتە s لەسەر لامدا. ئەوانە هەمووی ئەو تەحویلاتەی دەکەی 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 دەکەی. کەواتە بزانە جەماعە لێرە قەزی چیە؟ لێرە بە سوود وەرگرتن لە چی؟ لە دیبرۆلی ئەو wave equation ە دەتوانی ئیشتیقاقی معادلەی چلۆ بکەی؟ معادلەی شرۆدینگەر equation. وەرە با ئیشتیقاقەکەی بکەین. پاشا psi دەکاتە e to power ناقص i h bar ناقص i لەسەر h bar e t کەم d بۆ d زەمان d بۆ du e to. power u دەکاتە چی؟ دەکات e to power u du بۆ عەفوەن d بۆ dx du بۆ dx تەواوە یان نا؟ ئەوە لە differential لە calculus خوێندتە. Calculus ی differential ی وا دەخی differential جزێکی زۆر کەمە لەوەی. دێم چ دەکەم partial psi بۆ partial x دەکاتە چی؟ A e to power ناقسەن i لەسەر h bar E three کە p x مشتەقەی ناوێ دەکاتە چی داپیرۆکە؟ دەکاتە ناقسەن i لەسەر h bar جاران ناقس p. تەواو یان نا؟ یەکەم جار function ەکەمان نووسی to power u دوای ئێرە ناقسەن i h bar جاران ئێرە ئەوە دەکاتە سفر چونکە partial چی ئەگەداربە جەماعەت کە دەێ partial partial y بۆ partial x لێرە یان partial psi عەفوەن partial psi بۆ partial x y تقریبا دەکاتە constant بە سابی دادەنی چونکە partial ەکان جزئیە جزئی لە بۆ جزێکی وەردەگری کاکە تەواوە ئەوە دەکاتە چی؟ ئەدی partial دووجار psi بۆ partial x دووجار عەین ئەوە دەکا بەڵام ئەوە square دەکا واوە نیە؟ دەکاتە چی؟ دەکاتە i دووجا i دووجا p دووجا لەسەر h bar دووجا دەکاتە ناقس p دووجا لەسەر h bar دووجا کەواتە partial دووجا psi بۆ partial x دووجا دەکاتە چی مامۆستا؟ ناقسەن p دووجا لەسەر h bar دووجا تەواوە؟ دەستی قەنێکسی بات partial دووجار psi partial x ناقسن p دووجار لەسەر طبعا ناق i دووجار i دەکاتە ڕەنگی ناقسیەک complex ە okay بابە لەسەرەی partial psi بۆ partial t دەکاتە سیدا پیرۆکە دەکاتە A e to power ناقس i لەسەر h bar E t کەم p x جاران مشتەقەی ناو کەوانەکەی دەکاتە چی؟ ناقسەن i لەسەر h bar E وەناکە partial psi بۆ partial t ئەوە هەموو دەکاتە سفر مشتەقەی ئەوە دەکاتە سابت کەواتە partial psi بۆ partial t ئەوە هەمووی دەکاتە psi وەنیە؟ دەکاتە psi تمشا ها یەکە یان نا؟ قوربانی خراپی ناوێ برینێکیشە کورە یەکە ها ئەوە ئەوەیە کەواتە دەکاتە چی؟ دەکاتە ناقسە i لەسەر h bar E psi کەواتە دێنە سەرێرە مامۆستا گیان ئەدێ ئەو لای کەواتە ئەوەش psi عەفوەن ها ئەو psi psi ەکەم هەر لەبیر کردووە کەواتە p دووجا p دووجا psi لەسەر h bar دووجا تەواوە نیە؟ ئەو تێرە p دووجا psi لەسەر h bar دووجا دەکاتە ناقس partial دووجا psi و partial x دووجا کەواتە سوودمان لە چێ وەرگرت جەماعەت؟ سوودمان ئافەرین لە دیبرۆلی وەرگرت لۆ دیبرۆلی گۆتی lambda دەکاتە h لەسەر p دەکاتە h لەسەر m دەکاتە ئەوە دەکاتەوە هەتا دوایی کەواتە دیبرۆلی گۆتی دە lambda دەکات h لەسەر چی؟ لەسەر p ئەدی p دەکاتە چی؟ دەکات h لەسەر ئەوە ئەدی v دەکاتە چی؟ دەکات lambda u هەموو ئەو تەحویلاتە دەگری دەکاتەوە equation ئێستا معادلەی total energy چێ لەبیرمە جەماعەت؟ نا h nu لە بۆ چییە؟ h nu total energy مشکلەمان نییە ئەوە لە بۆ بەڵام total energy دەکاتە چی جەماعەت؟ E T کۆ V دەکاتە چی؟ T کۆ V E دەکاتە چی؟ Total energy ئەدی T دەکات p دووجار لەسەر دوێم تەواوە؟ تەواو یانە p دووجار لەسەر دوێم تەواو یانە لۆم سەرمنە تەواو ژیار ئێستا ژیار بە زیاد قسان دەکەم ژیار دەرێ T دەکاتە یەک لەسەر دوو m v square وەنیە جارانی m لەسەر m دەکاتە m دووجا v. V دووجا لەسەر 2m ناکاتە P دووجا لەسەر 2m، ناکاتە یەک لەسەر 2m P دووجا و دەکات نا. کەواتە لێرە E دەکاتە P دووجا لەسەر 2m کۆ V. هەردوو جای جاران پسایکە جەماعەت ئەوەڵڵاوە شرودیگەریشم لەگۆڕەوە پێشت قات سادەوێ. کەواتە ئی psi دەکاتە چی مامۆستا؟ ئی psi دەکاتە P دووجا لەسەر دوێم ئەو psi زایدە V psi، هەردوو لامان جارانی psi تەواوە. دێم لێرە لێرە داپیلۆکە ئی psi دەکاتە چی؟ psi ئی psi دەکاتە h bar ناقسە h bar لەسەر I partial psi بۆ partial t تەواوە. ها ئی psi دەکاتە ناقسە h bar لەسەر I partial psi بۆ partial تەواوە. دێم چ دەکەم؟ ئەدی لێرە P دووجا مامۆستا، P دووجا دەکاتە P دووجا psi دەکاتە چی؟ لێرە لێرە P دووجا psi دەکاتە ناقس h bar دووجا partial دووجا psi بۆ partial x دووجا تەواوە. ئەمەش ئەوە کردی بۆ تەواوە. Psi P دووجا psi دەکاتە ناقس h bar دووجا partial دووجا partial دووجا psi لەسەر partial دووجا. دێم لێرە ئی psi دەکاتە چی؟ ئەوە هەردوو لای جاران I لەسەر I کە I لەسەر I دەکاتە چەند؟ دەکاتە ناقسی وەنیە؟ ناقس لەگە ناقس ڕەوکات دەکاتە I h bar partial psi و partial t. کەواتە لێرە ئی psi دەکاتە I h bar partial psi و partial t یەک لەسەر 2m P دووجا psi ناقصە h bar دووجا partial دووجا psi و partial دووجا زایدە V psi. کەواتە Schrödinger equation حل تەواوە. ئەوە لە بۆ one dimensional wave propagate in the x axis direction. کەواتە ناقص بە پێ و معادلەی ناقص h bar دووجا لەسەر دوێم partial دووجا psi partial x دووجا کۆ V psi دەکاتە I h bar partial psi partial t. ئەوە لە بۆ یەک dimension. ئەدی لە حالەتی Hamiltonian بەکاربێنی، Hamiltonian چییە؟ Partial دووجا کۆ partial x دووجا کۆ partial دووجا partial y دووجا کۆ partial دووجا partial z دووجا. لە بۆ چییە؟ لە بۆ three dimension. بۆ لە بۆ یەک dimension، بەڵام ئەگە propagate in three dimension ئەو وەختی لە جیات لێرە دەنووسین چی مامۆستا؟ ناقسە h bar دووجا لەسەر دوێم del دووجا psi زایدە V psi دەکاتە I h bar partial psi partial. ئەوە حەلی معادلەی شرۆدینگەر لە چێ دەرێ؟ لە لە one dimensional لە بۆ three dimensional. کەواتە استفادەمان لە چ کرد؟ لە de Broglie wavelength. De Broglie چی بوو کاک محەممەد؟ گوتی duality هەیە، duality یعنی دوان مادە و wave یەک شکلیان هەیە، بە تایبەتی لە حالەتی microscopic scale. ئەلکترۆن مادە یان نا؟ Wave یش یان نا؟ Wave یشە، هەردوو سیفای. کەواتە جەماعەت ئەگە Schrödinger equation ت حەل کرد چ دەردێ کاک محەممەد؟ شرۆدینگەر ئالا ئیسرا ئیسرا چ حەل دەبی؟ یان چی بکە یان energy spectrum طیفەکانی ئینێرژی لۆ دەردێ یانیش wave function. 1927 Born introduced probabilities interpretations. ئەدی ساڵی 1927 ئەو 26ەکەمان عبر کرد، کۆنمان Schrödinger equation معادلەکەی دانا، گوتی probability density بەو شێوازە. بەڵام فکر ئەساسیەکە بۆر بۆرن 1927 introduced a probabilistic interpretation، تەفسیرێکی تەواوی تعبیری probability دا viewing the sequent wave function as a probability density. Wave function چیە مامۆستا؟ Psi. ئەو psi ە physical meaningless، هیچ معنای تێدا نییە. ئەدی ڕیاضیە معنای تێدا چییە؟ چییە؟ Single valued function، continuous functions. یعنی چی continuous function؟ یەعنی f of c exist لیمیتی f of c لیمیتی f of x x approach to c f of x exist هەردووکیان یەکسانە ئەو پێ دەوترێت ئەو لە ڕووی ڕیازیاتەوە هەردووکیان exist ە دەبێ یەکسانیش بن. ئەوە یەک دوو partial ەکانی ئەو function ەی دەبی continuous بن. تێدەگەی چۆن؟ دەبی function ەکە single value بی continuous بی partial ەکان یعنی partial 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 psi partial x partial psi partial y partial psi partial z continuous بن. ئەو function ە پێی دەوترێت چی؟ پێی دەوترێت psi. کەواتە psi دەبی ئەو سێ مواسەفاتی تێدا بێ ئەوجا پێی دەوترێت دالەی گروشی. ئەوە لە ڕووی mathematics ە هەر لە ڕووی فیزیاوە چ دەکەین؟ conjugate ێکی لەگە دروست دەکەین مامۆستا. conjugate تعبیرمان کرد ڕۆژێ بەس وەڵڵاهی نازانم ڕۆژێ هیچ مەلاحەزاتان نەدەدا. ئەپسای دەکاتە چی؟ باسمان کرد a e to power i kx ناقص omega t. تەواوە کاکەیەوە یان نا؟ یاسا عالمەکەی ڕیازیاتە نای ئۆیلەر ئەگۆ دەخیلە complex نەزم جەمع لێرە psi دەکاتە چی؟ psi دەکاتە چی؟ دەکاتە a cosine kx ناقص omega t زائدا ai sine kx ناقص omega t. یاسای ئۆیلەر theorem ئۆیلەر دەرێت e to power i theta دەکاتە cos theta زائدا i sine e to power ناقصا i دەکاتە cos theta ناقصا i sine theta. پێی دەوترێت ئۆیلەر theorem. لێرە و لێرەدا بیرۆکە ئەوە دەکاتە چی؟ a cosine ناکاتە function ێکی جیاواز a وە دەکات نا کۆ ئەوە ناکاتە function ێکی b i کاتە psi دەکاتە چی؟ دەکاتە a co i b ئەگۆتە لە تۆ نیە where a و b real function a و b چیە؟ real function. ئێستا ئەوە psi بەتەنی قیمەتی نییە بەڵام ئە psi conjugate دەکات a minus i b یعنی پێشی i ەکەی موجەبی دەکاتە ناقص. ئەوە کەواتە psi psi conjugate ئەوەیە پێی دەوترێت probability density. کەواتە ڤیوینگ سالی 1927 Born introduced a probabilistic. Probabilistic ئەوەیە کە psi absolute value of psi square is equal to psi conjugate multiplied by psi. Viewing the square wave function, huh? Square wave function as a probability density. تێگەیشتنەوەی تێگەیشتن یان من هەشت کیلۆ باسەکەم دەبێ بە ڕسمەوە بە equation ەوە تێکەی چ مشکلتان هەیە؟ تێدەگەن بچنە ئاخیر page بچنە ئاخیر page کەواتە Schrödinger's wave mechanics ئاگادار بە Schrödinger's wave mechanics and Heisenberg matrix mechanics were shown to be equivalent. هەردووکیان چنە؟ ئافرین. مادەم ئەتوزانە معادلە ڕیازیاتە بە یەک شتی دەکەین هەتا وای ئەگەر معادلەکەم حل کرد ئەتوش معادلەکەت حل کرد گەیشتنی یەک نەتیجە کەواتە هەردوو equation مان یەکسانە. ئەوەیە پێی equivalent. کەواتە دیراک then ئەدی دیراک چی کرد؟ دیراک then جێ دەبرێ خۆی دیراک then developed a more general framework. دیراک ئێستا چی کرد؟ چارچێوەکەی فراوانتر کرد. Developed a more general framework using Ket's bra. ئەوجارە چی بەکارهێنا؟ Ket's bra. Ket's bra جارێ تەفاسیل نادەمێ بەس بەڕاستی kets یعنی چی؟ داپیرۆکە ئەوە kets ە. ئەوە kets kets یعنی col یعنی column vector. Kets یعنی چی؟ یعنی column vector لە بۆ state بەکاردێت با پێ لە state ەکان بودانێت. ئەدی bra conjugate of column vector کە پێی دەوترێت row vector. ئەوە دوای هەموو دەخێنین هەمووی ڕیازیات ئەوەی ئەوە دەکەین. کەواتە دیراک چی بەکارینە؟ دیکە ket و bra ی بەکارینە. Kets ئەوە ket ە ئەوە bra. Kets bra کو دەخینەوە؟ Kets psi. Ramp cycle. بەچی گەیشتی ئەمجا خەزای بکە. And operator ی بەکرە. ئەدی operator چیە؟ Operator ئەو شتەیە ئەو function ە کە دەستە سەر function ی function ە پێی دەگۆڕی بە شێوازەشە. کلیتان لێ بۆ دەتان خەین operator. مەسەلەن دەمانگۆ ئی operator دەکاتە A ئی psi دەکاتە A psi. A یەکە پێی eigenvalue بە یەکەش دەوترێت eigenfunction بە هەمووش دەوترێت eigenvalue equation. Okay نیوتن. کەواتە Operators when expressed in continuous basis أساسي continuous Dirac's formal formalism reproduce Schrodinger's wave mechanics. چی إعادة کردەوە؟ معادلة Schrödinger. While in discrete basis it yield Heisenberg's matrix mechanism. Good. Thus, both approaches are specific representation on the general theory of quantum mechanics. کەواتە بە چێ بە چێ بۆ quantum mechanics theory? Very good. Heisenberg و Schrödinger's equation. In 1928 Dirac combined special relativity از سال 1928 تێکەڵی کرد زاری دیراک چی بسی special relativity and quantum mechanics to formulate Dirac's equation هەتاکو معادلەی دیراکی دەربچی. Good. Which described electron motion and predicted the positron and electrons antiparticles with opposite charge later confirmed experimentally in 1932. کەواتە چی کرد؟ فکرەی relativity لەگەر فکرەی کوانتەمی تێکەری کرد بۆی وەصفی پۆزیترۆنی بکە. ئەدی پۆزیترۆن چییە؟ Antiparticle ی ئەلکترۆنیە. ئەلکترۆن پۆزیترۆن. پۆزیترۆن بارگەکەی موجەبە ئەلکترۆن بارگەکەی سالبە بەڵام یەک قیمەتان 1.6 زەربی دەتوان ناقص کۆڵم بەڵام بۆ سالبە و موجەبە. باشە کاکە پێی دەوترێت پۆزیترۆن. ئەوە لە بێت هەموو چەند دیکەی دەخینی شاڵە دەکەن دکتۆر عەلی لە مەرحەلە چاری بێتە سالب دیکەی بێتە موجەب دیکەی. Okay. کەواتە in summary ئێستا ئەو تەعریفەی کە بدايەتی هاتمە سەفی بۆ باس کرد سەواب لە بدايەیە ئەو بدايەتی هاتینە قاعدە و باس کرد وتمان چییە؟ وتمان quantum mechanics is the theory describes وەصفی چی دەکات؟ Dynamics of matter in یان at microscopic scale. ئەوە تعریفە. Define the quantum mechanics ئەپێکسەر بزانە In summary بە شێوەی بە خلاصە کورتکراوی ئەوەندەی کە باسمان کرد ئەو ئەوڕۆ quantum mechanics is the theory ئەو بیردۆزەیە لێگۆ in the experimental in the theory that describes the dynamics of matters at the microscopic scale. It is the essential framework واتە چارچێوەی ئێشکردنمان باسمان کرد چووە ڕاست ڕاست بۆ Z X Y بۆ پێدوترێت چارچێوەی ئیشکردنی framework for understanding کەواتە quantum mechanics ئەساسیاتی چارچێوەی ئیشکردنە بۆ تێگەیشتن لە چی لە microscopical world لۆجیکی classical تێناگە بەی شێوەیە. Okay. Underlying کەواتە چ دادەپۆشت چ دەگرتەوە چ لە خۆی دەگری underlying the physics of solids, laser, semiconductor, superconductor, plasma and more. In short بە شێوەیەکی کوردی it forms the foundation forms the foundation of the modern physics. کەواتە modern physics چ لە خۆی دەگری جەماعەت؟ Semiconductor, superconductor covering solid state, molecular atoms, nuclear and particle physics, optics, thermodynamics and statistical mechanics, and also underpins chemistry and biology. ئەوە کورتکراوەیەکە و پێنج پەڕە کورتکراوەیەکە زۆر زۆر گرنگە جەماعەت وەکو چونکە تۆ هەر شتێک ئەتوو مێژوو خۆت نەزانی نازانی ئەتوو چێندری ئەمە کوردی ئەمە ئارینە ئەمە هیندو ئەوروپینە دەکەون سیسلی زاگرۆس پێمان کورد پێواوە نییە ئیدی ئەمە تاریخی خۆمان بزانین ئەتوو عەرەبی ئەتوو سامی خەڵکی ئێرەی ئەتوو پێ دەرێن عەرەب تێگەیشتن کەواتە quantum mechanics چییە برێتیە لەو بیردۆزەی کە وەصفی حەرەکەی مادە دەکا ئەو بیردۆزەیە. وەسفی حەرەکەی ماددە دەکا لە پێوەری چی؟ لە پێوەری زۆر بچووک کە پێی دەوترێت مایکرۆسکۆپی کە ناتوانێت بە میکانیکای کلاسیکی. ئەوە تاریفە زۆر کەسە ڕێزم هەیە تاریفەکەی نازانێ بەڕاستی تەخوزیش کردیە نازانێ what is the definition of quantum mechanics. وصلى الله على محمد وعلى آل محمد.